هەرێ سەودالیێ هێراسە جارا بە من هێرام. ئەوکە خزمینە ئەمە هەموو کەس و کاری یەکدینە لەو گوندەی. باشە هەفتە نییە مانگ نییە دزی نەکرێتن لەو گوندەی مە مارەک نەبڕێتن دزیەک نەکرێتن. باشە مەعقولە ئەمە بەو هەموو عێل و عەشیرەتەی لێرکۆکانینە ئەو هەموو زەلامەمان هەیە ئەمە هەتا ئێستا نەگەشتنە بن و پنجوانەکی ئەو شتەی بزانین چییە لۆ دەکا کێ لە ناوەمە دەستچیشی هەیە دەستچیشی نییە لە ناو گوندی خۆمانە لە ناو گوندی خۆمان نییە ئەخر نابی لە بۆمە ئەوە نابی نا دەبی ئەمە بگەینە نەتیجەکی بزانین چییە. وەڵاهی مام عەوڵا عەیبە ئەو زەمان پێ ناگیرێت. کاکە بڕواتە بی ئەمە هەر بە لۆمەی عالەم عالەمەکەی هەموو سوتان سوتا هەرچی هەرستی لۆمەمان دەکا دەرێ کورم گو کو پێتان ناکرێم بۆ دزی کەش بکەن ئەوکا ئەوێ ڕۆژی ئەمن لە عەوێنەی بووم لەگەڵ کوڕەکەی ئەوەی چووم سەردانەکەم کردن لەوێندرێ تازیەکە بوو لەوێندرێ دانیشتم لە تازی هاتە ئەو باسە هاتە گۆڕێ عەوڵای سمایلە خواری ئەمە ئەجە بە خزمەتیش تێکەرین بەژن تێکەرین لەگەر ئەوانە. بەمنی گۆ باشە ئەنگۆ هەتا کەی نێ ئەنگۆ لە خۆتان گۆ عەیب ناکەن هەتا ئێستا ئەو وەزعەتان بەسەر داهاتیە ئەنگۆ نەتوانن دزەک بگرن لەو گوندەی ئەنگۆ ئەو وەزعەتان توش بوە باشە وەلۆ مە بە چەندی؟ باشە خالە عەوڵا دا تو ڕێیەکمان لۆ دانێ. وەڵاهی ئەوجە خۆ ئەمن حازرم و ئامادەشم ئەمان دەزانی چیە بە ڕەئی من لە هەمووی باشترە عوسمان هەستە با بچینە کن مام چێخوای با بزانین ڕەئیەکەی ویش وەرگرین بزانین بە هەموو لایەکی ڕێ و حەلەکی لە بۆ دابنێین. باشە خالە عەوڵا من حازرم. کاکە عومەر ئەمن لێت عاجزم بەڕاستی دەزانی لۆ؟ ئەوە بەخۆت دەزانی کەمال ئەفەندی لەوێ ڕا هاتیە هاتە گوندەکەمان دەرس بە کوڕی تو بە کوڕی من بە کوڕی ئەوی دەرێ ئەو هەموو ماندی بوون و ئەو هەموو کەشە کەشە لۆیە مندالەکانمان فێرە خیندن بن کوڕم ئەتو لەو گۆڕەی دەگەیە کەمال ئەفەندی ناری کەمال ئەفەندی یا کاک کەمال کوی دەرێ کەمال کوی ئێ عومەر خۆ ئەوە ئەوە سەپان نیە لەکنە تو خۆ جۆتیار نیە ئەوە ئەفەندیە و ئەوە حەق و حیسابی خاسی خۆی هەیە ئەمن لێت عاجزم دەزانی چ دەکەی عومەر دەستی تەوازوی لێ دەخوازی و دەرێ کەمال ئەفەندی دەبێ عەفوم بکەی ئەمن غەلەتم باشە. مام شێخ خوا لەسەر دەستی تو کەمال ئەفەندی و هەموو ئەفەندیەکان دەعوەت دەکەم. دە وەڵای ئەوجا ئەوە لەوە پیاوەتی تر قەت نابی عومەر دە یاڵە بدویم دە هەستە دەی بڕۆ هەستە دە بڕۆ بابی من دە بڕۆ کاکە کورە وەڵا عاقلی بەس ئەو هەندە زات ئەو هالە لێی تێگرسی بەستە زمانەی. پەروانەی ماڵ سوتاو. السلام علیکم. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. خێرە مام عەوڵا عوسمان خۆ چ نەبوو لە ئاوایی؟ لەوەی زیاتر دەبی چ هەبی سالە ئەو دزە چ خۆشی لۆ هیچ تینە. ئەوجا ئەنگۆ بەتەمای چنە؟ ئەمە بەتەماینە بچینە کن مام چێخوای بزانین حەلەک فەسلەکی لەبۆ ئەو وەزعەی نابینینەوە چ دەرێ توش لەگەرمان نایەی؟ بڕۆن بابە بڕۆن لۆ نایەم؟ ئەوڕۆ لەنگۆیە سبەی لە منە. وەڵڵا ئەگە دەیگرم دەبی بە پێلەقان هەموو قەدی هورد و هەڕاش کەم. دە باشە دەی دەیاڵ دەی فەرموو. لێمان تێک نەدا وەللە و بیللە و تەللەهی ئەمە چ قسوریمان نیە ئەما نە ئەوە ئیسرەعەت و خۆشی لەمە هەرگرتی ئەو دزە یەعنی ئەو بەرەڵایە هەفتە نیە 20 ڕۆژ نیە مانگ نیە مارەکی نەبڕن ئەو وەزعەیان لەمە تێک دایە بەسەری تۆ. اشهد باللە ڕاست دەکەی عەوڵا. عەوڵا ئەو دزە یان کابرایەکی گەلەک چاوقایم و چاپوک و لێزانە یان بڕوا بکە لە خۆمانە. وەکی مەسەلەی کابرا گۆتەنی ئەگەر دیتت ئەزم ئەگەر نەدیت دزم. بێ سیڕ نیە هەفتە مانگک یەعنی دزی لەو ئاوایی بکرێ دیارە نازم برێ بچە ئیلا سڕەکەی لە گۆڕێ. ئەی ڕەحمە لە داک و بابت کێخوا ئەشەدەن بیللا ئەشەدەن بیللا پیاوان دەناسی ئەمن هەر وەم گۆتیە و هەر هۆش دەرێ. ئەکو عەونە ئەتۆ لێرەی ئەوەش عوسمانە ئەوەش ساڵحە زانی چم نۆ دەکەی لەگە خەرکی ئاوایی پێک وەرن لەسەر ڕێیەکی ئەوە تا پڕ ئەوە تا نا شێوێ دەورەی دادەن حەرەسی دادەنێ دوودوو لە هەر لە مارنووستنە هەتاکو بەرەبەری ڕۆژهەلاتێ ئەنگۆ بەس ئەو دزەم لۆ بگرن ئەگەر ئەمن سەر و برۆم نەتراشی لەگەر سمێری بەرەو پشت سواری کەرێم نەکرد و یەک مەجەر ماچم بەسەریدا نەکرد و هەموو کەندەی ناوم پێ نەکرد ئەمن کێخوا حەمەدم دەی ئاوەدەی. وەڵای کێخوا حەمەد هێشتا کەمە بەس بریا ئەتوو ئەوەندە بەڕەحم نەبای. بەخوا کێخوا تەگبیرەکی چاکە ئەمەش دوێ هاتینە کن جەنابت بەڕاستی گۆتمان ڕەئی توش وەربگرین ئەویش ان شاء اللە لەگەر خزمی گوندی ئەمە تەرتیبەکی هەر دەکەین و هەر دەگەینە نەتیجە ان شاء اللە. ئەوجا عەولا شەشی دی وەعد بی ئەوی ئەو دزەی بگری با بچی لە کن حاجی زیادی لە قەیسەری حاجی زیادی خەیات دەیناسی کورتەک شەروارەکی فاسۆنی ئەسلی بە ڕادان بدە لەگەر جۆتە کراشەک ئەوە وەعد بی لەسەرم لە بۆی بکڕم. کێ خوا دەرێم ئەدی پشدێ. وەڵای ڕاست دەکەی سالح خۆ پشدێم لە بیر چوو بابە پشدێنج با لە گەر بی. سالح خوا دای باوڕت بۆ خودای هەبی ئەو کورتەک و شەروارە و ئەو جۆتە کراشە و لەگەر ئەو پشدێرە نازدارەی هەر لە خۆت دەوەشێتەوە ئەمما بت بیرم جێ مەدێ با ئەوەندە خەوەی سبەینانیشی لەگەدا نەبیتن ئەوە هەر لە خۆت دەوەشێتەوە. برای دەمنە نەکەوی های برا سوڵتانە خەوێدا با ئەو هەموو ئەسبابە گەمەیە. ئاخر سالح گرتنی ئەو دزەش بەوەندە بە هەوەنتە ناکرێ. مەترسە سالح ئەو تاپڕە بەراز کوژی لەسەرە بڕوا بکە لە هەر کەسێکی بدەی هەناوی پڕ ساسمە دەکا هیچ مەترسێ. حەیفت نەکرد کێخوا. عوسمان ئەتوو ئێوارێ بە خۆت ئەوانەت هەمووی ژمارد ئەمن دەترسێم ئەوانە لە ئاقار و ماقاری نەهاتبن و پوختە دەعبا و مەعبا ئەوانەی خوارد بیتن. خێر عەوڵا ئەمن هەتا هەموویان نەژمێرم یەک یەکە دایان ناکەمەوە. گۆتت چەندیان دیار نییە؟ دوو جووت خارە عەوڵا، سێ نێرە و لەگەر مێیەکی. لا حول ولا قوة الا باللە کاکە سەبرەکتان هەبی کوڕی خۆم ئەوە ئەمە من پێت دەرێم ئەوە هەر بە تەرێوە دەبی چێوە دەچیت گوتمان لێگەڕێ ئەوە دوو هەفتەیە ئیسراحەتمان کردی ئەمە. وای کێ خوا دەرێن چارە. چار. ئاه ئەرێ وەڵا چار عەلیشیش دیار نییە. لا حول ولا قوة الا بالله باشە کێ ئەو شەو دەوریە بوو؟ بەخوا بە مەزەندەی من سالح بووە. باشە عەولا دەبی. دەزانم دەزانم مەقسەدت چییە مەسەلەکی عارەبی هەیە دەرێ حامیها. حرامیها. جا کێ درێوەیە؟ بابە یاڕەبی وەنەبی. ان شاء اللە. ئەو پیاوە چەند عەلیشی مەی دزیە؟ لۆ عوسمان پێی نەگۆتی چەند عەلیشی دزیە؟ ناوەڵڵا. وە ئەوە ئەو زالمە چار عەلیشیشی دزیە چار بە یەک ڕۆژی چار عەلیشیشی دزیە ئەرێ وەڵڵا ئەدی ئەوە ئەوهایە چ دەکەی؟ هەر کەشف دەبیتن و هەر دەبی بزانین چیە ان شاء اللە ئەتۆ غەمت نەبی نا لە بۆ مەسەلەکەی دیکەش گۆتم هەر پێت برێم باشترە ئەوە چوینە داخوازی ان شاء اللە گۆتیان پێک دێ و چەک و جلکی لۆ دەکەن و مەوزوعەکە لەسەر ئەوەی مابوو داکەکەی هینای و بردی ئەو لای کرد و گۆتی دەبی گوارەکی بە کاریتەی لە بۆ بکەن و نازانم ئەو لا ئەم لا ئەویش گۆتم ئەمن ئەمن حازرم بەسەر هەردوو چاوم گوارە شیلۆ دەکەین و خلاص و ڕەئیشەکەش پێک دێ ئیشی خێرەیە ئا ئەوجا تو غەمت نەبیت. چی بوو؟ ڕۆ دزەکە نەبی؟ وەڵڵاهی سەیر بوو ها بزانە. کورە ئەمن ئەوە بە یەکەکی دەشپێنم ئەوە ئەوە سەختەچێ بە شەو مەجالی نەبووە لەبەر نۆبەتداران ئیلا دزیەکەی یە خستە ڕۆژێ ئەها ئەرێ باشە ئەمن لۆ نەکەتمە دووی بزانم ئاخر ئەوە چێ بوو کورە خۆ تەمەشام نەکرد جلو بەرگەکەی بزانم کۆ جلو بەرگ بەس دەبی ئەوە چێ بێ ها کورە ئەمن ئەوە غەریب نەبوو لە پێش چاوم ها ئەی بەر نەعلەت بی شەیتان ها. تورە باشە دەبی ئەو دزیە چێ بکەی ئایل ئایل کورە وەرە ئاوایی چ جێ پێ جێ نییە وای دەناو دزەم بگربایە ساڵە. باشە دەبی چێ بی کورە ئەوە وەڵای وابزانم ئەو شەوی سەڕێی منە با بچم کاک عەرەساتەکەی بگرم دەورێکی لە ناو گوندی بدەم کاک خەڵک خەرکم کە هەمووی نووسێ با شەرمەزاری شێخوا حەمەدیش نەبین با خۆ لە خۆ بگۆڕم و ناوی خوای لێ بینم. یا الله. ئەجە بەخۆی قسەی ژنان ئەوهایە بزانە کە دەینوو دەبەن فیتنەی لێ دروست دەبیت باوەڕی بۆ قورعان هەیە هیچ پێم گوتی نیە لە ئاوایی بۆ شەڕە و هەرایەک لێدانە کورە حەمە دۆغانی نیە باوەڕی بۆ قورعان و خاکەناسیش لە پشتی سەری پیداو دە شەری دابوو ئەوها دەستی لێ چۆنایە. دەیانگۆ دە تەقەلیان دوور. ئەحمەد تەبیب گەیشتە ئەحمەد تەبیب نەگەیشت ڕۆیشتبوو. واللە ئەوجا مەقسەدم لێرە لە چی دێ؟ زانە لەسەر یەک قسەی ژنان ئەو فیتنە دروست بوو. فتنە دەنار فتنە لە کوشتنێ گەلە گەلە گەورەترە. عەلا کول باش پێک هاتنەوە. ئەوە دەبی شتش کشت پێ برێ. ڕۆژی پێم گۆتی ئەمن ئەوێ ڕۆژی ئەو کابرایەم دیت گۆتم لەسەر دیواری ئاوا بوو ڕاپەڕی ڕۆیشت. ئێ. کێ خوا ئیسا هەندە جار زەن بە غەرەت دەچیتن بەس ئەوی ئەمن بزانم لە دری خۆمدا ئەمن ئەوەم ناسی ی گوندی خۆشمان. ئەرێ گۆتت لە چێندەری تووشی بووی؟ لە کن مارینیا پشت مارە عەیشە بێوژنێ وشی دەسوڕێیەوە. بەینی مارێ حەلیم بێوژنێ و سمایل کامەلای. مارێ ئەوە حەلیم بێوژنێ بوو. لەوێندە لە کن مارێ سمایل کامەلای نیە. لابیانەکەیە. کوران تەسکلۆ مال کەمال ئەفەندی دەچی. لەوێندرێ لەسەر دیواری ئاوا بڕۆی کورە خۆی بە من دادا ئەمن وەها شێوام هەر نەمزانی بلێم هاوکات عام فکر دەکەم مەزەنە دەکەم دونێ شەوێ دانیشتبووم فکرم دەکرد چی لەبەر بوو چی لەبەر نەبوو بەس لەگەر هەراتنەکە عەیب نەبی نێکی بڕەک لە نێکەکەی لەگەر غاردانەکەی ئەمن شوبهەم لۆ یەکەکی دەچی. شوبهەم لۆ یەکەکی دەچی چێ هی چێندەرێ؟ خۆشمانە ئی خۆمانە ئی گوندی خۆمانە. هی ئێرەیە؟ بەلێ بەلێ. کورە خێر بێ عەودا. وەڵاهی ئاخە نارێم ئەما ئەگەر خوا پشتیوان بیتن جارێ باس ناکەم چونکە زەن ئینسان شتەکە هەندە زەن گوناحە. حەقیقەت شتەکە. ئەوەیە. ئەما ئینشائەڵا خوا پشتیوان بی ئەوەی هەر کشت. ئینشائەڵا. ئەرێ وەڵا. ئینشائەڵا دەگیرێ. ئینشائەڵا. لێدە ساڵە کورە خۆ ئەتوو پسایەکت مراقەبەی ئەو مارەی بکەی ئەوە سێ ڕۆژە هەدایان وت ئەوڕۆ دەست لە سەفەرێ سبەی دەست لە سەفەرێ خۆی فرسەت بوو لێدا ساڵە لێدا ئەوە ئەگە بفرۆشی هەتا هەتایە بەشم دەکا خوا نابی ساڵە خوا نابی لێدە ساڵە. ئەو سەلامە کێ بوو؟ ها؟ چۆن بخوان؟ ها؟ قورئان دەگیرێ کورەوە. خوایە چم لێ دەکەی خوایە بە قوربانت بم خوایە بەس ئەو جارە ڕزگارم بکە خوایە بەس ئەو جارە ڕزگارم بکە لەو دزیەی تۆبەکی نەسوح لەسەر دەستی تو پێغەمبەری خودایە ئەمن جارێکی دی دزی نەکەم خوایە بەس ئەو جارە ڕزگارم بکە خوایە ئەی هاوار ئەی هاوار بگیرێ بڕوم ڕەجەبی خوایە. ئەوە چیە کورە سەلام ڕاست کورە وەرە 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 ڕاست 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 ئەوە چیە تو کورە ڕاست بزانم کە سالە ئەوە ئەتووی؟ ئەرێ وەڵا عەوڵا بە چاوی کۆرەم ئەمنم. چمە ئەوە ئەتووی هەی نمەک حەرام ئەرێ وەڵا ئەو گوندەت لە زەواق نایە ئەو هەموو مارەت دزیە. بە قوربانت بم کاک عەوڵا چم لێ دەکەی؟ ئەوە چیە لە باغەر دەست لەسەر مەوە خۆ دانا دەست لابە دەست لابە کە بزانم چیە ڕاست لەسەر بەردە هەی مار ئەوە. هەک سبحان اللە ئەوە چی لێ هات ئەو مارە چی لێ هات؟ ئەی سبحان اللە سبحان اللە خدایە ئەوە خۆ مار بوو بەس ئەو مارە چی لێ هات عارد قوتی دا ئاسمان هەری کێشا ئەوە چ معجزە بوو لۆ خاتری خودا ئەوە چ بوو سالح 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 هەستە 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 بزانم دەی هەستە بسوور هەستە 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 بسوور هەستە وەرە هۆکە ئەوە من لێم یەقین بوو ئەوە مار بوو بەس ئەو مارە بزر بوو تێم ناگەینی ئەوە چ بوو. چۆ بزر بوو؟ هۆکە بزر بوو بزر بەس ئەتوو تێم بگەینە ئەوە چ سڕێک بوو. لێم گەرە جارێ اشهد ان لا اله الا الله و اشهد ان محمدا رسول الله الحمدللە خوایە الحمدللە خوایە 100,000 جار الحمدللە. تێم ناگەینی؟ تێت بگەینم ئەوە تۆبەی نەسوح بوو. چی؟ تۆبەی نەسوح لەسەر دەستی خوا و پێغەمبەری تۆبەی نەسوحم کرد گوتم خوایە تۆبەی نەسوح بەس ئەو جارە لەو دزیە ڕزگارم کە خوایە. ئەوها. دیارە خوا بەهانام هات. هەستە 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 بڕۆ با بچینە کن مام چۆخە هەستە هەستە دەی هەستە. یاڵا. کاک عەوڵا چم لێ دەکەی بە قوربانت بم خوا ستری کردم داتوش ئەو جارە ئەمە ستر کە لێم خۆش بە کورە شەرت و وەعد و پەیمان بی ئەو شتانەی ئەمن دزیتم ئی چەند سارە هەمووی بدەمەوە دەستت و یان دەوە ساحێبی بکە لە ڕای خوای کاک عەوڵا. ئەوە شتێکی جوانە هەستە وەرە بە پێشم کەوە یاڵا برە بۆ کرمام چێ خوای مادام یاڵا دەی. باللە وتاللەهی مام چێخوا باوڕی بەو خودای هەبی کوم لۆ گێڕایەوە ئەوها بوو بە چاوی خۆم دیتم ئەوش سالە دانیشتیە ئەوجە سالە دەرێ ئەمن تۆبەم کردیە. یا سبحان اللە. ئەرێ واللە. یانی مارەکە بزر بوو عەولا. ماشاءاللە. لە باغەری سالحیش بوو. لە دوڕ باغەری بە دەستی خۆم دەرم هینا قودرەتی ئیلاهی ئەوجە باش بوو ڕەئسە قرقتۆکەم گرت فڕێم دا ئەو گۆڕەی مار نما. ئەوجە عەولا. بەرێ. ساڵح کە دەرێ شتەکانیش هەموو دەگەڕێتەوە ئەتۆش ئەوە. ئەتوی کرتە واستە و لە کنە مکە و ستری کەی و کە خوا ستری کردی ئەو جارە. ئەرێ وەڵاهی. ئەوە ئەمەش هیچ ناری. بەرێ. بەس بڕوا بکە ئەگەر ئەوە نەبایە دەبا لە فەلاقەی بدەن. بەس مادەم وایە چونکە مادەم خودا ئیشاڵە ستری کردی ئەمە چی نە کاکە. ئەمە هیچ نیە لە نەزەر ئەو خودایەی. ئەمەش ئەوە لێی خۆش دەبین. ئەو کورتە و شەروارەی کە وەعدم دابوو وەختی خۆی. ڕاستە. کە چێ دزم لۆ بگری بچی لۆ خۆی بەڕا دامدە. لە دێر سالحی باش ئەتو پێویست پێ نیە. نا نا هەر ئەمن بە خۆشم ئەوە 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 لە مەزەندەی خۆم و لە فکری خۆمدا ئەوەم هەبوو بەڕاستی ئە. سالح ئەو شتانەی وەعدت دا دەگەڕێنەوە نیە؟ ان شاء اللە. ئەوەی مایتی. ئەوەی مایتی ئەوەی نەشمایە ئەوە لۆی تەرتیب کەن. ان شاء اللە. ئەمە مەمنونی کاک عەوڵای مە. گەردەنی خۆشت بۆ ئەنە ئازا کە بۆ. مەمنونی جەنابتم بەڕاستی ئەمن کە ئەمنی بەگەڵ خۆدا زۆر لە خۆم دەترسام گۆتم تازە من فەوتام بەس دیارە ئەتو لەوەی گەلە گەورەتری. نا نا سالح ئەمە هیچمان پێ ناکرێ مادام ئەوەی ئەو گێڕایەوە ئەوە لە قودرەتی کەسدا نیە ئیلا خوا نەبێ کاکە. تۆبە تۆبە. سالح سالح ئەمن دەزانی ئەتوم لۆ هی ناکەم مام شێخوای مام شێخوا برا گەورەمانە مام شێخوا دەوڕاستمانە مام شێخوا ئاقرمەندمانە برا گەورەی هەموومانە. لۆیش ئیشەکە کەم نیە دزی دزی گەلە عەیبە کورە سالە لۆیە ئەتوم هینا حزور مام چێخوای چونکە تۆبەت کرد هەر کەسەکیش لە عاردی هەتا عاسمانێ گوناح و خراپەی هەبی کە تۆبەکی یەقینی کرد یەقینت بی خودا لێت خۆش دەبیتن.